ڕۆژێکی ئاسایی بوو وەک هەر ڕۆژێکی دی. لە ناکاو هەموو شت تێکچوو. هەمووان لە ترسا بوون. هەمووان شڵەژا بوون. بە دوای جێیەکی پارێزراودا گەڕاین. بە خۆمە وت ئەبێت شوێنێک هەبێت بەهێزتر و پارێزراوتر بێت توانای بەرگەگرتنی زیاتر بێت نەیڵێت هەست بە ترس و دڵەڕاوکێ بکەین هەرواش بوو کاتێک گەیشتمە ماڵەوە هەموو شتێ ئارام و دوور لە مەترسی بوو. کۆنکرێتی نەجمەدین دڵنیاتر و پارێزراوتر بژین.